نوێنەرانی ڕووسیا و ئۆکرانیا بە نێوانگیری تورکیا لە ئیستانبول کۆدەبنەوە. Rûsya dibêje hêzên wan depoyeke mezin a niftê li herêma Rîvn ya Ukraynayê wêran kir. گوندەکانی شاری ئیزۆم لە ڕۆژهەڵاتی ئۆکرانیا پاش هێڕشەکانی ڕووسیا بە وێرانی ماونەتەوە. تەماشاچەیلێ خۆشەویست دەمەتان خۆش لە واشنتن دیسیەوە خۆشاتنەوە ڕای بەرنامەی کورد کۆنەکشن من جانە دیلان ئومیدەوارم دەمێکی خۆش وەلمان بوانە سەر. سڵاv û rêzê min Salih Demîcer jî bo bînerên hêja em ji Tirkiyê dest pê dikin. Serokê Tirkiye Recep Tayyip Erdogan banga agirbestekê kir di navbera Rûsya û Ukraynayê de di demekê de ku şandên herdu aliyan li Tirkiyê kom bûn. Axaftinên aştiyê sêşemê li bajarê Stenbolê hatin lidarxistin. Olîgarkê Rûsî yê cezakirî û xwediyê yaneya Chelsea ya futbolê Roman Abramovich di nav şandê Rûsî de li kombûnê amade bû. Di axaftina xwe ya vekirina kombûnê de Erdogan got, Pêşketinên di van axaftinan de dê rê li kombûna serokên her du welatan vekin. Erdogan got her du aliyan berpirsiyariyeke dîrokî heye ji bo rawestandina şer. Ji bo agahiyê bêhtir vê derbarê de û axaftinên li Stenbolê niha dibin, Mem Botanî peyamnêrê me li Stenbolê bi riya Skype bi me re ye. Dem baş Mem, agahiyên dawî di vê derbarê de derbarê axaftinan de çi ne? Dem baş Salih, ez dixwazim pêşîn behsa civîna di navbera şandeyên Ukrayna û Rûsya bikim. Ev civîn bi qasî çar saetan dom kir û Qediya, ji her du aliyan ji daxuyanî hatin. Lê beriya civînê Serokê Tirkiyê Recep Tayyip Erdogan bi her du şandeyan re hevdîtinek pêk anî û axaftinek jî kir. Wî di axaftina xwe de diyar kir ku ew ji ber şerê di navbera Rûsya û Ukraynayê de pir xemgîn e û wî Di berdewamiya axaftina xwe de jî got ku çavê hemû cîhanê li ser vê hevdîtina li Stenbolê ye ku şandeyên Rûsya û yên Ukraynayê şevê din hatibûn Stenbolê, îro jî li taxa Beşîktaş li Koşka Dolmabahçe ku ofîsa Serokê Tirkiyê Recep Tayyip Erdogan li wir e, hevdîtinek bi hev re kirin. Beriya wê Erdogan weke gava din min got axaftinek kir û xemgîniya xwe anîbû ziman. Di berdewamiya axaftinê de wî got ku em dixwazin ku ji bo her du cîhan jî ji bo her du aliyan jî aştiyek mayînde were çêkirin. Piştî axaftinên Erdogan Civînê dest pê kir û ev civîn ji medyayê re girtî pêk hat. Lê çavên hem çavên medya Tirkiyê û hem jî çavê medya cîhanî li ser vê civînê bûn. Civîn bi qasî çar saetan dom kir û daxuyanî hem ji aliyê Ukrayna û ji aliyê Rûsyayê ve hat. Belê mem yanî medya Tirkiye di vê derbarê de behsa çi dike? Em dizanin ku Tirkiye dixwaze û gelek welatên din jî dixwazin yanî em bêjin hema hema seranserî welatên dinyayê dixwazin ku ev şer raweste çimkî sivîl tenê baca vî şerî didin. Çi tiştên em bibêjin ku di nav dest de berdest hene ku medya Tirkiye behsa wê dike di derbarê navberiya Tirkiye di van axaftinan de? Belê tevî Tirkiye endameke NATOyê ye jî Çi siza li beramberî Rûsyayê nîşan neda, zêdetir weke nîvpêçî li nêvê de ma û wê xwest ku her tim danûstandinan bi Rûsya hem danûstandin bi Rûsya hem danûstandin bi Ukraynayê re pêk anî. Ev civîna di navbera Rûsya û Ukraynayê de cara duyan e li Tirkiyeyê tê kirin. Bi berdewamî ev pênc hefte di navbera Rûsya û Ukraynayê de şereke dijwar diqewime. Tenê hevdîtinên rû bi rû ev cara çaran e li Stenbolê ev cara çarê ye li Stenbolê tê kirin. Weke din sê hevdîtinên dî du hevdîtin li Belarus ya din ji dihê Adarê beriya du hefteya li bajarê Antalya dîsayê Tirkiyê hatibû kirin. Belê mem bibûre ez axaftina te dibirim yanî Erdogan gotibû ku renge pêşketin divê di van kombûnan de rê vekin ji bo kombûneke di navbêna. Serokên her du welatan yên Rûsya û Ukraynayê de di vê derbarê de çiqas geşbînî li Tirkiyê heye ku ev reng ev yek dibe pêk were? Belê, piştî civînê ev zêdetir xuya bû, piştî axaftinên her du aliyan ji ber ku cîgirê cîgirê wezîrê derveyê Rûsyayê axivî û got ku em ê operasyon an jî êrişên xwe yên li li ser bajarê Kiev û Çernîhivê bidin sekinandin. Ukraynayê jî heyeta Ukraynayê jî daxuyaniyek da û wa got ku em dixwazin ku Tirkiye ji di nav de welatên wek Almanya, Fransa û Îsraîl bibin nîvbêçî û weke garantör. Belê xala te zelal bû mem mem Botanî pemnêrê me li Stenbolê gelek spas. Spas xweş. Serokomarî Okraniya Volodymyr Zelenskiy olîgarekanî Rûsya لە نیوانیان بلیۆنێری ڕووسی ڕۆمان ئەبرامۆڤیچ ئاشکرا کرد کە هیمایان بۆ ئۆکرانیا ناردووە و ئامادەن لە یارمەتیدانی وڵاتەکە پاش شەڕ. زێلێنسکی وتی لەلایەن ئەبرامۆڤۆج و هەندی کارفەرمای تر نیشانی هەبووە کە دەڵێن با یارمەتی بدەین، با کارێک بکەین. هەندیکیان ئامادە بوونە پاش شەڕ لە سازانەوەی ئۆکرانیا یارمەتی بدەن. دەڵێن ئامادەن پارە بدەن، ئامادەن لە گواستنەوەی کاروبارەکان بۆ ئۆکرانیا. ئوستانداری ناوچەی مایکۆلاڤیا لە ڕۆژێ سێشەممە وتی هێرشەکانی ڕووسیا کە بۆ ماوەی چەندین هەفتەیە لە ژێر هێرشی سەختدایە ساختمانی حکوومەتی ناوچەکە لە شاری میلۆڤیا کە بەندەرێکی سەرەکیە وێران کردووە. ئۆستاندار ڤیتالی کێم لەسەر فەیسبوکەکەی نووسیوە ساختمانی بەڕێوەبەرایەتی هەرێمەکە بەر تۆباران کەوتووە، ئەو وتی زۆربەی ئەو کەسانەی لەناو ساختمانەکەدا بوونە بریندار نەبوونە، بەڵام چەندین کەسانی سڤیل و سەربازەکان لە نیوان ئەو کەسانەدان کە بێ سەروشوێنن. ئەو دەڵی نیوەی ساختمانەکە ڕووخاوە، هەروەها ئۆفسەکەی ئەویش بەرکەوتووە. Peyvdarê Wezareta Berevaniya Rûsya Igor Konashenkov îro sêşemê got ku mûşekên wan deboyeke mezin ya niftê li nêzîkî gundê Klîvan li herêma Rivîn wêran kir ku sûtemenî ji leşkerên Ukraynî re li gundewarên Kîevê dabîn dike. Konashenkov her wiha îdia kir ku şeva borî hêzên Rûsî êrîş birin ser 68 armancên leşkeriyên Ukraynayê û sê firokên bê firokvan ji kar xistin. Wezareta Rûsî hin girteyên vîdeo belav kirin û got helîkopterên hêzên ezmaniyên Rûsî Mi-28N û Mi-28UB erebeyên leşkeriyên hêzên Ukraynî wêran kirin. شەڕی ئۆکرانیا بە شێوەیەکی زۆر چەقی بەستووە و هەردوولا کۆنترۆڵی شارەکان لە یەکتر دەکەنەوە. هێزەکانی ئۆکرانیا لە ڕۆژی دوشەمە شاری ترۆتسیانیست لە ڕۆژهەڵاتی ناوچەی سۆمی کۆنترۆڵ کردووە لە کاتێکدا خولێکی تری وتوژەکان ئەمڕوو لە ئیستانبوڵ بەڕێوەچوو و هەروەها شەڕەکە لە ئارادایە دەیان ماشینی لەشکری ڕووسی لە نیوانیان تانک و تۆپ یان تێکشکاون و یاخود بەجێماون. Gundên Rojhilata bajarê Îzûm yê Ukraynayê di nav wêraniyeke mezin de mane piştî çend hefteyan ji êrişên hêzên Rûsyayê. Ev gund ji dema destpêkirina êrişan ve di bin bombebaraneke berdewam de ne û rûniştvan ji kanala Sky News re dibêjin ew ji qirkirinê ditirsin. Li bajarê Barîvînkov şaredar Alexander Balo wêraniya di encamên êrişên Rûsî de nîşanî Sky News da lê şaredarê bajarê Îzûm Valerî Marçenko got piraniya wêraniyê di dema pevçûnên de bûye. Marçenkov roja 13 Adarê ji bajêr reviya û texmîn dike ku hîn dora 20 hezar kes di bajêr de dorpêçkirî mane. لە ڕۆژی دوشەممە فرمێس بە خۆڕ لە چاوی ئەو گوندیە ئۆکرانیانەدا دەهاتە خوارەوە کە لە شەڕ هەڵاتون و گەشتونەتە شاری میکۆلایت لەسەر کەناری دەریای ڕەش. ئەو ئاوارانە بە پاسێکی تێکشکاو گەشتونەتە ناوەندی خاکی سووری ئۆکرانی لە نیوانیان سۆفیا بۆیکۆی تەمەن 90 ساڵ و هەروەها چەندین خێزانێکی تریش لەگەڵ ئەو پاسەدا گەیشتوون. ئەم خانەوادانە بۆ ماوەی چەندین ڕۆژ لە ژێر زەمینی ماڵەکاندا خۆیان شاردبوونەوە. Werza çandiniyê li Ukraynayê gihiştiye di demekê de ku êrişên Rûsyayê fişareke mezin daye ser cotkarên Ukraynayê yên ku xwarinê ne tenê ji bo Ukrayniyan belê dabîn dikin lê ji bo hemî cîhanê jî. Cotkarê bi navê Vasîl Pêdîhînayak ji ajansa Associated Press re got ku her ku ber ku îsal welatê wan di nav şer de ye, ew hewl didin bêhtir genimê zivistanê biçînin da ku xelkê bi xwarin bikin. Ukrayna û Rûsya sê yek ji pêwîstiyên ceh û genim ji cîhanê re dabîn dikin ku welatên Rojhilata Navîn, Asya û Afrîqyayê pala xwe didin ser ji bo dabînkirina xwarinê ji milyonan kes re. Îvan Kêlgan, serokê herêmî yê Komeleya Çandiriyê got li herêma Lvîv ya bakurê rojavayê welêt ji cotkaran hatiye xwestin ku hemî zeviyên berdest biçînin. Dengê Emrîka, Çavkaniyeka pêbawer ya nûçe û agahiyan. Bi rêya malper û platformên mîdya civakî ya Dengê Amerîka, bala xwe bidin pêzanîn û nûçeyên cîhanê. شەڕی بێهۆکاری ڕووسیا بۆ سەر ئۆکرانیای دراوسێ پێدەنێتە پێنجەمین هەفتەی. فەرتر لە دە ملیۆن ئۆکرانی ئێستا لە ناو و دەرەوەی وڵات ئاوارە بوونە. تۆپبارانی ڕووسیا لە سەرانسەری ئۆکرانیادا بەردەوامە، سەرەڕای ڕاگەیاندنی کرملن لە پلانەکانی جەنگی نوێ کە سەرنجیان خستۆتە سەر ناوچەی ڕۆژهەڵات. سەرۆک جۆ بایدن لە گەشتەکەیدا بۆ ئەوروپا دەڵێت ڤلادیمێر پوتن سەرۆکی ڕووسیا ناتوانێت لە دەسەڵاتدا بمێنێتەوە، بەڵام دواتر بەرپرسانی ئەمریکا ڕوونیان کردەوە کە واشنتن بەدوای گۆڕانی ڕژێمدا نییە. لە دەریای ڕەشەوە لە باشووری ئۆکرانیا، ڕووسیا مووشەکبارانی ئۆکرانیای کرد. ڕووسیا دەڵێ مووشەکەکان ژێرخانەکانی وەزارەتی بەرگری ئۆکرانیایان کردووەتە ئامانج. لە شاری لڤیڤ هێزەکانی ئاگرکوژێنەوەی ئۆکرانیا خەریکی کوژانەوەی ئاگری مووشەکەکانی ڕووسیان. ڕۆژی دواتر خەڵکی بۆ گەڕان بەدوای ئارامیدا ڕوویان کردە کڵێسای لڤیڤ. ئەم شارە هاوسنووری پۆڵەندایە، ئەو وڵاتەی بایدن ڕۆژی یەکشەممە تیایدا گوتارێکی پێشکەش کرد. ئۆکرانیا هەرگیز نابێتە سەرکەوتن بۆ ڕووسیا، چونکە خەڵکی ئازاد ڕەتی دەکەنەوە لە جیهانێکی ناهومێدی و تاریکیدا بژین. ئایندەیەکی جیاوازمان دەبێت، ئایندەیەکی گەشتر کە ڕەگی لە دیموکراسی و پرەنسیب و هیوا و ڕووناکی و شکۆمەندی ئازادی و هەلدا داکوتیوە. بۆ خاتری خودا، ئەم پیاوە ناکرێت لە دەسەڵاتدا بمێنێتەوە. گوتارەکەی سەرۆک بایدن لە دواڕۆژی گەشتێکی چوار ڕۆژەدا هات بۆ ئەوروپا. لەوێ بایدن چاوی کەوت بە سەربازانی وڵاتەکەی و ئاوارەکانی ئۆکرانیا. کۆشکی سپی دواتر گوتی قسەکانی کۆتایی بایدن کە بەشێک نەبوون لە گوتارەکەی، بەو واتایە نایەن ئەمریکا هەوڵی لادانی پوتن لە دەسەڵات بدات. هەر کاتێک بڵێیت یان تەنانەت وەک بایدن پێشنیاری کرد کە سیاسەتەکە گۆڕینی ڕژێمە، کێشەیەکی گەورە دروست دەکات. ئەم ئیدارەیە هەموو شتێکی کردووە کە لە توانایدایە بۆ ئەوەی شتەکان تەشەنە نەکەن. شتێکی زیاتر لە داواکردنی گۆڕینی ڕژێم نەماوەتەوە بۆ ئەوەی بارودۆخەکە ئاڵۆزتر ببێت. ئەوانی دیکە دەڵێن کە دوا ڕستەی قسەکانی بایدن نابێت زۆر جەختی بکرێتە سەر. ئەمە نابێت ئەو گەشتە نایاب و گرنگ و سەرکەوتووە بشارێتەوە کە بایدن بۆ ئەوروپا ئەنجامیدا، ئەو گەشتەی کە ئەمریکا بە ڕاستی سەرکردایەتی کردووە، وەک چۆن بە شێوەیەکی کاریگەرانە بە درێژایی ئەم هەوڵ و تێکۆشانە هەمووانی کۆکردۆتەوە. پاشان لە کۆتاییدا ئەم گوتارە ئاشکرایە لێدوانێکی زۆر زۆر بەهێز بوو. لە کاتێکدا ڕووسیا بەردەوامە لە بۆمبارانکردن، دووکەڵی چڕوپڕ بەسەر ئاسمانی کیڤی پایتەختدا بەرز دەبێتەوە. پێویستە هەمووان جەخت لە یەک ئامانج بکەنەوە، دڵنیابوون لەوەی کە ئۆکرانیا خاوەنی توانایە و لە ڕووی داراییەوە جێگیرە تا بەرگری لە خۆی بکا هەتا دەگەین بە چارەسەرێکی سیاسی کە چۆن یەکپارچەیی خاکی ئۆکرانیا و ئاشتی بۆ دەوروبەری ئورووپا بگەڕێنینەوە. سەرۆکی ئۆکرانیا ڤۆلۆدیمیر زێلێنسکی لە گوتارێکدا داوای تانکی زیاتر، ئۆتۆمبیلی سەربازی زیاتر و فڕۆکەی جەنگی زیاتر ئەکات. داگیرکاری ڕووسیای بەراورد کردووە بە شەڕی نازییەکانی ئەوروپا نزیکەی 80 ساڵ پێش ئێستا. دەڵێت کەس لێیان خۆش نابێت. بۆ ئارەش ئارەبەسادی، نامۆ عەبدوڵا، دەنگی ئەمریکا. Ji dema destpêkirina êrişên Rûsya li dijî Ukraynayê di dawiya Şubatê de bi milyonan Ukraynî ji welatê xwe reviyan û daxwaza penaberiyê li welatên din kir, di nav de jî Polanda ku hejmarek mezin vehewand. Her çendî derbasbûna Ukrayniyan berdewam e lê amarên UNHCR nîşan didin ku ew derbasbûn kêm bûye. لە سنووری ئۆکرانیا لەگەڵ پۆڵەندا عەرەبانەکانی بازاڕ پڕ جانتاکان و شتومەک کراون. ڕێگایەکی تەسک لە کۆنترۆڵی پاسپۆرتەوە بەرەو خوارەوە بەرەو گوندێکی کە خەیوەتی یارمەتی تیا هەڵدراوە بۆ پاسەکانی کە چاوەڕێی هەڵگرتنی خەڵک دەکەن بۆ شارۆچکەیەکی نزیک. ڕێژەی هاتنی پەنابەران بۆ ئێرە هێواش بۆتەوە، لەوەتەی ژمارەی زۆریان لە سەرەتای مانگی سێدا کە نزیکەی 155 هەزار بۆ 160 هەزار کەس بوون ڕۆژانە، بەرەو نزیکەی 30 هەزار کەس لەم ڕۆژانەی دواییدا کەمبوونەتەوە. پێم وایە لەوانەیە خەڵک چاوەڕێی ئەوە بن تا بزانن کە ئایا شارەکەیان هێرشی دەکرێتە سەر یا نا، وابزانم شەپۆلی یەکەمی پەنابەران بەرەو یەکێتی ئۆروپا و شوێنەکانی تر ڕۆیشتوون، بەڵام گەشبین نییەم، چونکە پێم وایە پوتین پێشبینی ناکرێ و بە بەرچاوگرتنی ئەوەی کە دوو ڕۆژ لەمەوپێش لە لەفیف ڕوویدا وابزانم هەر لە هەرێمەکەدا ناوەستێتەوە و ڕاناوەستێت. ئالینا لەگەڵ دایکیدا پێنج ڕۆژ لەمەوپێش لە شاری گەمارۆدراوی ماریوپۆل هەڵاتن، بە 18 خاڵی پشکنین، شانزەی ڕووسی و دوانی ئۆکرانی تێپەڕبوون. زۆربەی دانیشتوانی ماریوپۆلیش بۆ ڕۆستۆڤ لە ڕووسیا ڕەوانە کراون. زۆر کەس نایانەوێت ماڵەکانیان بەجێ بهێڵن، چونکە نیشتیمان هەر نیشتیمانە. ئێمە نەماندەویست ماڵ و حاڵی خۆمان بەجێ بهێڵین، دەمانەوێت بگەڕێینەوە بۆ کیێڤ. من مامەوە، بەڵام هاوسەرەکەم گوتی دەبێت کەسێک لە خێزانەکەمان بە سەلامەتی دەربچێت. نوێترین ژمارەی UNHCR، ڕێکخراوی پەنابەرانی نەتەوەیەکگرتووەکان وا دەریدەخات کە ژمارەی پەڕینەوەی ئۆکرانییەکان لە دەروازە سنوورییەکانەوە تا ڕادەیەکی زۆر لەم دواییەدا دابەزیوە. لە یەکەم ڕۆژەکانی جەنگدا خەڵکێکی زۆر هەڵهاتن، لە چوار ڕۆژی یەکەمدا منداڵەکانمان دەرباز کرد و ئیستا منیش دەڕۆم، چونکە ڕەوشەکە باشتر نابێ، بێ گومان باشتر نابێ. پێمان خۆشە لەو باوەڕەدا بین کە باشتر دەبێ، بەڵام بە داخەوە. دەبێ خۆمان قوتار بکەین. لە ماوەی هەفتەی ڕابردوودا ڕۆژانە کەمێک زیاتر لە 68 هەزار کەس لەم خاڵە سنوورییەوە پەڕیونەتەوە، لەگەڵ ئەوەی ژمارەیەکی زۆرن، بەڵام زۆر لە خواروویی ژمارەی لوتکەییە کە لە لە سەرەتای مانگی سێدا تۆمارکرابوو، کاتێک زیاتر لە 200 هەزار پەنابەر ڕۆژانە وڵاتەکەیان لە شەش و حەوتی مانگی سێدا بەجێدەهێشت. ئەمڕۆ و شەوی ڕابردوو بۆردومانیان کردین، لە ژێر زەمینێکدا بووین، هاوسەرەکەم لەوێ ماوەتەوە، ببورە لەوێ ترسناکە و منداڵەکان هەر ئەگرین. لە ڕۆژانی ڕابردوودا کۆی گشتی ڕۆژانەی ئاوارەکان لە 50 هەزار کەس تێنەپەڕیوە، کە ئەوەش لە ئاستی هەرە نزمترینە لەوەتەی لێشاوی ئاوارەکان لە کاتی هێڕشی ڕووسیاوە لە 24 ی مانگی دووەوە دەستیپێکردووە. کەسوکاری خوێندکارانی نیجیری کە لە شاری بەندەری خێرسۆنی دەریای ڕەشی ئۆکرانی گیریان خواردووە، داوا لە کاربەدەستان دەکەن کە کارێکی زۆرتر بکەن بۆ ئەوەی بە ئاسایش بگەڕێنەوە بۆ وڵاتەکەیان. لە ماوەی سێ هەفتەی ڕابردوودا هەندێک لەو 80 خوێندکارەی کە لە خێرسون گیریان خواردووە هەوڵیان داوە خۆیان بگەیەنە وڵاتی دراوسێ، بەڵام هەموو کەس بەختی نەبووە و بۆی هەڵنەکەوتووە. Lîzî Oga jî bi telefona xwe ser Ûkraynayê agahiyên nû digere. Lê hêviya nûçeyên baş e lê kêm tişt hene ku hêviyên vê zêde bike. Birayê wê li bajarekê Ûkraynayê li Xerson ku hêzên Rûsyayê dagir kiriye asê maye. Birayê wê vê hefteyê hewl daye ku ji bajarê ji ber şerî wêran bûyî derbikeve lê leşkerê Rûsyayê ew zivirandiye. I am worried, like seriously worried. Ez gelek nîgeran im ji ber ku dema ez li televîzyonê dinêrim û nûçeyan dibînim dilê min diêşe. Bajarê Xerson di destpêka Adarê de çend roj piştî dagirkirinê kete destê hêzên Rûsî û bi sedan xwendekarên navnetewî yên wekî birayê Oga jî li bajarê asê mane. Bi heftiyan e ew di stargehên gelek sar yên bombeyan dijîn Digel kêm xwarin, derman û înternetê. Karbidestên Nîjeryayî soz dane ku xwendekaran derxînin lê dibêjin ku ew tenê bi agirbestekê pêkan e. Gelek xwendekar hewldanên revê yên takekesî dikin. Jerry Kenny ku komek hevlatiyên biyanî yên li Xerson a Sêmayê seferber kirî ji bajarî derketiye. Xwarin û ava me qediya bû û diravên min jî nemabûn. Hinek ji xwendekarên ku ji Xersonê direvin harîkarî wergirtin ji komên xêrxwaz ku hewl didin hevlotiyên biyanî ji bajarê derxînin. Daniel Onyekwer ji Diaspora Relief ku bingehê wê li Amerîkayê ye dibêje, Nûke me çi rêyên ewle nînin. Heta wê demê korîdoreke mirovayî nevebûye. Rêyên ku em pê derdikevin tenê rêyên ku em dizanin nîştecihên herêmê çêkirîne û pê derdikevin. Ji ber vê yekê hêjta jî xeternak e. Lê em dibêjin çima em hewl nadeyim derbikevîn li şîna ku li wê derê asê bimînîn li benda danûstandinan. Bi taybetî heke tişt xirabtir bibin. Nûke birayê Oga jî li Ukraynayê asê maye. Lê ev dibêje ku peyvendiya wê ya rojane tigel wî hêviyan dide malbata wê. He never gave or. Wî ti caran derbarê rewşa Ukrayna de hestek neyînî nîşan nedaye. Ew her gav min kêfxweş dike û dibêje xeman neke xwişkê ez baş im. Çi kes nizane ka dê di demek nêzîk de agirbesek çêbibe an ne. Nûke hewldaneka revê dibe ku şansê yekane be bo wî ku ji bajarê Xersonê derbikeve. Di demekê de ku nakokî û pirsgirêk li dor hilbijartinên serokekî nû ji Iraqê re hîn berdewam in, welatî û çavdêrên siyasî reaksiyonên ciyawaz li dor wan nakokiyên siyasî di navbera aliyên Kurdî de derdibirin. Peyamnêrê me li Hewlêra paytexta Herêma Kurdistanê ev raport amade kiriye. ململانێ و ناکۆکی نێوان پارت و لایەنە سیاسییەکانی هەرێمی کوردستان لە بەغدا لەسەر پۆستی سەرۆک کۆماری داهاتووی عێراق و ڕێکنەکەوتنیان وای کردووە کە خەڵکی لەناو بازاڕ و شەقام و شوێنە گشتییەکان بەردەوام چاودێری ئەو دۆخە سیاسییە بکەن و خوێندنەوە و بۆچۆنی خۆیان لەو ڕووەوە بخەنە ڕوو. لەسەر بنەمای خزمەتکردنی هاوڵاتیەکانی هەرێمی کوردستان و لەسەر بنەمای گەڕانەوەی شایستە دارایەکان بۆ هەرێمی کوردستان و لەسەر بنەمای گەڕانەوە یا جێبەجێکردنی شایستە دەستوریەکانی هەرێمی کوردستان لەسەر ڕێککەوتنی کاندیدێک ڕێک بکەون، بەڵام بەداخەوە وا دیارە ڕێک ناکەون و ئەمەش بووەتەتە هۆی لێکترازانی ماڵی کوردی. ئەم هاوڵاتیە پێی وایە تەداخولاتی دەرەکی هەیە بۆیە ڕێک ناکەون و ئاشکراشی دەکات کە عێراقیەکان ماندوون لەو تەداخولاتانە. ئەم تەداخولاتی دەرەکیە زۆر خراپە یانی بۆ من بە قسەی دەرەکی بکەم بە قسەی دەرەکی ناکەم وەنیە بە قسەی ئەو کەسە دەکەم کە ماندی بووە لە عێراق لە دەرەکیەکان بزان کێ ماندی بووە وەنیە ئەوەی کە ماندی نەبوو هاتۆتە سەر سفرەی حازری ئەوە نابی کاکە ئەمە ئەمە نابی یعنی ئەتوو عێراق پارێکی زۆری هەیە عێراق سەرواتێکی زۆری هەیە ئی کاکە رێککەون بۆ رێک ناکەون لە ناو خۆتان. چاودێرانی سیاسی پێیان وایە کورد کێشە و پرسی گرنگتر لە پۆستی سەرۆک کۆماری عێراقی هەیە و تا ئێستا چارەسەر نەکراون. ئێمە کێشەی ناسنامەمان هەیە، کێشەی زمانمان هەیە، کێشەی خاکمان هەیە، ئێمە کێشەی سەرۆک کۆمارمان نییە، سەرۆک کۆمار هەر کەسێک بێتن ئاسایی بۆ ئێمە، ئێمە گرینگ ئەوەیە کێ لە عێراق حوکم دەکات، حوکمی عێراق چۆنە بەرامبەر ئێمەی کورد، ئێمە داواکارییەکانی ئێمە چۆن جێبەجێ دەکرێن. بەشێک لەم خەڵکەش پێی وابوو کە ڕێکنەکەوتنی لایەنە سیاسییەکانی هەرێم لەسەر پرسە ئاڵۆزەکانی نێوان خۆیان وا دەکات کە کێشەی کار و کاسبی و مۆچەیان هەبێت. ئەگەر ئەوان ڕۆژێک زووتر ڕێککەون لە بۆ ئەمە باشترە، چونکە ئەگەر ئەوان ڕێک نەکەون یەکێک لەوانەی کە زەرەر بەمە دەگەیەنێتنەوە دواکەوتنی مووچەیە، تەبعەن ئەگەر مووچەش دواکەوێتن بازاڕ کەم دەبتەوە، ئیش و کار کەم دەبتەوە. بڕیار وایە ڕۆژی چوارشەممە پەڕلەمانی عێراق لەسەر پۆستی سەرۆک کۆماری داهاتووی عێراق کۆببێتەوە و هەڵبژاردن بۆ ئەو پۆستە بکرێت. ئەحمەد زێباری دەنگی ئەمریکا، هەولێر. واشنتن دی سی لە کەشی چرۆی گوڵەکانە وە یاخود بە cherry blossom ناسراوە کە جۆرە دارێکە لە سەردەمانێکدا لەلایەن ژاپۆنەوە بە دیاری درابوونە ئەمریکا وەکو هێمایەک بۆ دۆستایەتی. ئەمڕۆ واشنتن زۆر زۆر ساردە و بەم سەرمایە هاوکارمان ئاسۆ جەبار لەگەڵ بەریڤان یوسفی لە ناوچەی cherry blossom ەوە لەگەڵماندان. ئاسۆ دەکرێ بزانین بەم سەرمایە ئەو دەوروبەرە چۆنە و تا چەند خەڵک هاتوون بۆ سەیران؟ زۆر سپاس جانی هەڵبەت زۆر ساردە بەڕاستی زۆر زۆر ساردە بەڵام خەڵکێکی زۆری شاتونەتە دەرەوە لە واشنگتن دیسی بۆ پێشوازی کردن لە پشکتونی گوڵە گێلاس یان گوڵە ئەرخەوان لای خۆمان پێڵێن گوڵە ئەرخەوان کاتێک کە گوڵەکان سەر دەردێنێ هەڵبەت دەرودرەختەکان ئەگەشێنەوە زۆر ڕازاوا بن ئێستاش بەم سەرمایە دوو بووکیش هاتوونەتە دەرەوە هاتوون کە پێشوازی لە cherry blossom ەکەن پێشوازی لە گوڵە گێلاسەکەن بەڵام زۆر ساردیشە. بەڵام لە زوربەی شارەکانەوە ئێمە خەڵکمان بینی لە ئێستا لە زوربەی شارەکانی ئەمریکاوە لە زوربەی ولایەتەکانەوە خەڵک هاتون بۆ ئێرە بۆ ڕسمگرتن و بۆ یەکتر بینین و بۆ چێژوەرگتن لەم لەم هەموو گوڵە جوانەی کە ساکە لەم ناوە ئەوە گەشاونەتەوە بڵێ. ئاسۆ زۆر جار ئەم گوڵانە بەهۆی بارانێک دەوەریان لە ڕۆژانی ڕابردوودا باران هەبوو تا چەند کاریگەری هەبوو لەسەر وەرینی گوڵەکان؟ هەرچەند زۆر سارد بوو تۆزێکیش بەفر باری بەڵام بارانیش باری لەم چەند ڕۆژەی پێشوە بەڵام هەر گوڵەکان وەکو خۆیان ماون ئەوەی باشە خەڵک هەر ئێوێ فریای ئەوە بکەوێت کە فریای گەشانەوەی ئەو گوڵە گێلاسانە بکەوێ بەر لەوەی باران و بەر لەوەی ڕەشەبا بیان فەوتێنە بە تایبەتی ئەمڕۆ زۆر ساردە ڕەنگە تا هەفتەی داهاتوو ئەو گوڵانە بە دارەکانەوە نەمێنن ڕەنگە. تۆ زانی واشنتن زۆر تێکەڵاوە لە نەتەوەی جێواز ئەو کەسانێک کە لەو سەیارانەدان چ جۆرە کەسانێکن؟ بەڵێ بەڵێ هەڵبەت ئەمڕۆ کۆمەڵێکی زۆر گەشتیارمان بینی خەڵک هەبوو لە چینەوە هاتبوو خەڵک هەبوو لە یابانەوە هاتبوو خەڵک هەبوو لە ئەوروپاوە هاتبوو خەڵک هەبوو لە زوربەی شارەکانی ترەوە هاتبوو بە تایبەتی ولایەتی ڤێرجینیا و میریلاند و ئەوانە هاتبوون بۆ ئێرە بە گەشتیاری چەندین تەلەبەشمان بینی کە هاتوون بۆ ئێرە کە لە قوتابخانەکانیانەوە هاتبوون بۆ پێشوازیکردن لە گەشانەوەی گوڵە گێلاس و بۆ پێشوازیکردن لەو لەو جەوە جوانی کە دروستی کردووە ئەو گوڵە گێلاسانە لە دەوروبەری واشنتن و ئەو شوێنە ڕازاوانی کە لێرە هەیە. ئاسۆ سەرماکە هەر سەرمایە یا بایش لەگەڵایە؟ زۆر ساردە و ڕەشەبایەکی زۆریشی لەگەڵایە بەڕاستی تەسەورمان نەکرد ئەمنە سارد بێ ئەوە بەهارە بەڵام بەڕاستی ساردە. بەسە و خەڵکە هاتوون دیارە خۆیان باش داپۆشیوە. هەنێکیان خۆیان باش داپۆشیوە هەنێکیشە بینم تەنها بە بە تیشێرتێکەوە ڕاضاکە بەڕاستی سەیرە هەنێ بووکیشە بینم بەجلی بووکێنیەوە هاتووە بەس بەڕاستی ساردە. بەس ئاسو هەرە و دەوروبەری کناری ئاوەکە خەڵک کۆ بنەتەوە یا بەرەو لای مانۆمەنتەکەی واشنتنیش خەڵک زۆر هەیە؟ بەڵێ بەڵێ خەڵک زۆرە بە بەردەوامی خەڵک پیاساکەن بە دەوروبەری مۆنەمنتەکانە دواتر لای ئاوەکەوە لای ئاوەکە خەڵکێکی زۆر ڕسمەگرن هاوکات خەڵکێکی زۆر هاتو چۆکەن بەڵام بە بۆنەی سەرماکەەوە خەڵک ناتوانێت بمێنێتەوە لە شوێنەکانە باشە ڕێنەوە تا بۆ ئەوەی گەرم بنەوە بەڕاستی بەڵام چێژی هاوکارمان ناسو جەبار ڕاستەخۆ لەگەڵماندا بوو لە ناوچەی چێری بلاسمەوە زۆر زۆر سپاس. هەر بژی. بەرێ کورد کۆنێکشن ئایرۆ بەداوی هات هەر شاد و بەختەوەر بن. بمینە خۆش.